اسرائیل تیرۆرێکی دیکەی ڕێکخراو بەڕێوە دەبات بە تایبەت لە وەرزی چنینەوەی بەرهەمی زەیتون لەسەر زەوێ داگیرکراوەکان. لە ئێستادا دەستدرێژی زایۆنیستەکان لە خێوەتگە زۆرەمیلەکانی فەڵەستین پەرەی سەندووە و هێرشکردنە سەر دار زەیتونەکان زیادی کردووە. ئەمەش بووە هۆکارێک بۆ ئەوەی فەڵەستینیەکان سکاڵەی زیاتر تۆمار بکەن. بەڵام هێزە زایۆنیستیەکان دەستی دەستی بە دۆسیەکانەوە دەکەن و لە نێوان سوپاو پۆلیس و دەسەڵاتە ئیداریەکاندا پەردەپۆشی ئەو دۆسیانە دەکەن و ڕێگرن لە دادگاییکردنی تاوانباران. لەم ساڵانەی کۆتاییشدا وێ ڕایپەرەسەندنی دەستدرێژیەکان هاوڵاتیانی فەڵەستینی سکاڵاکانیان کەم کردووەتەوە، چونکە بەهۆی دەزۆردانی زایۆنیستیانەوە هیچ ئەنجامێکی لێ ناکەوێتەوە. چالاک و لێکۆڵەرێکی دادوەری دەڵێت هاوڵاتیان لەم وەرزەدا ڕوو لە زەویەکانیان دەکەن بۆ کۆکردنەوەی بەرهەمی زەیتون بە هەماهەنگی لەگەڵ دەسەڵاتی ناوچەکانیان، بەڵام ڕوبەڕووی کێشە بوونەتەوە بەهۆی هێرشی ئوردوگانشینە زایۆنیەکانەوە. ئەو چالاکە دەژڵێت سیاسەتێکی ڕێکخراو هەیە لە نێوان هێزەکانی داگیرکەر و پۆلیس و ئوردوگانشینەکاندا کە زیان بە هاوڵاتیانی فەڵەستینی بگەێنن. لەو چوارچێوەیەدا لە شاری قەریود لە باشووری نابلوس تووشی شۆک بوون کە بینیان بەرهەمی 150 داری زەیتون دزراوە، هەرچەندە ئوردوگانشینە جوولەکەکان لەبەردەم سوپادا دانیان بەوەدا ناوە کە ئەوان بردویانە، بەڵام هیچ لێپێچینەوەیەکیان لەگەڵ نەکراوە. تەنیا ئەوەندە نەبێت کە بە فەڵەستینیەکان وتراوە دەتوانن سکاڵا تۆمار بکەن. ڕێکخراوی یشدین بۆ مافی مرۆڤ لە ئێستادا سەرقاڵی بە دواداچوونی دەیان سکاڵەیە لە کەناری خۆراوە کە لەسەر دەستدرێژی ئوردوگانشینە زایۆنیەکان تۆمارکراون. فیراس ئیلمی توێژەری ڕێکخراوەکە دەڵێت چەند ساڵێکە چاودێری توندوتیژی دژی فەڵەستینیەکان دەکەین لە کەناری خۆراوە و چەندین بەڵگەنامەمان لەبەردەستە کە ئەو دەستدرێژیانە ڕۆژانە و بە بەردەوامی لە ژێر چاودێری و ڕێنمایی دەسەڵاتی ئیسرائیلی بەڕێوە دەچن. ئەو ڕێکخراوە لە چەند ڕۆژی ڕابردوودا بەشداری کرد لە کۆبوونەوە و گفتوگۆیەکی تایبەت بە لیژنەی کاروباری دەرەکی و ئاسایش لە کنێستی ئیسرائیل. لەو بارەیەوە عیلمی دەڵێت تۆمارە نوێکانمان لەبارەی توندوتیژی ئیسرائیلیەکان و دژی فەڵەستینیەکان پێشکەش کرد. لە سێ ساڵی ڕابردوودا ڕێکخراوی یشدین زیاتر لە 500 حاڵەتی دەستدرێژی ئوردوگانشینە زایۆنیستیەکانی بۆ سەر فەڵەستینیەکان تۆمار کردووە کە 238 حاڵەتیان قوربانیەکان سکاڵەیان لە پۆلیسی دەسەڵاتی داگیرکەر تۆمار کردووە. عیلمی لەبارەی سکاڵەکانەوە دەڵێت تەنیا لە 12 سکاڵەیاندا کە دەکاتە لە 105 دۆسیەکان تۆمەتباری دەستدرێژیەکان دیاری کراون و 173 دۆسیەش بەبێ ئەوەی کەسی تۆمەتبار دەستنیشان بکرێت دۆسیەکان داخراون. بە پێی زانیاریەکانی عیلمی پۆلیس لە 186 ئەو حاڵەتانی داخستووە بە بیانوی دیارنەبوونی شوێنی نیشتەجێبوونی هێرشبەرەکانەوە. بەم هۆیەش ڕوون دەبێتەوە کە ئیسرائیل دەیەوێت لەسەر ئەو دەستدرێژیانی بەردەوام بێت و تاوانبارانیش سزا نەدات.